سڵاوتان لێبێ لە بەرنامەیەکی نوێی کورسات تەندروستی گەڕاینەوە لاتان بۆ هیوای ئەمڕۆش بتوانین کۆمەڵێک بڕگە و بابەتی تەندروستی بەسوودتان لەگەڵا باس بکەین و میوانێکی ڕۆحسوکی ماڵەکانتان بین لەگەڵ هاوکارم ئەلەند لەگەڵتان ئابین ئەلەند تەندروستی چۆنە؟ سپاس دەکەم تۆ چۆنی ڕۆژ باشم تۆ چۆنی؟ هیوادارم تۆ هەر باش بی منیش باشم زۆر سپاس دڵە لێرەیە یان لەو لایە ئەلەند؟ ئێرە ئەو لای سڵاوەکەتم پێ کوێیە؟ بڕی حەزگەی سڵاوەکەو بکە. سڵاو لە بینەرانی خۆشەویست هیوادارین هەموو کاتێ هەر باش و تەندروست بن لەگەڵ ڕۆژهاتە بەرنامەیەکی زۆر زۆر تایبەتان پێشکەش دەکەین ئەمڕۆ تکایە لەگەڵمانا بمێنەوە و شاشەی کورسات بەجێ مەیەڵن ئەم لاو ئەو لا مەبەستی کوێ و کوێیە؟ دڵت لە ستۆدیۆی خۆمانە یان لە ڤیستیڤاڵەکەی مەولانایە هەم بەس ڕاست. ستۆدیۆ و هەم فێستیڤاڵەکە بەڕاستی ڕۆژهات فێستیڤاڵەکە زۆر جۆرە تایبەتە. وزەیەک دەیاتێ زۆر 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 تایبەتە ڕاستە. هەم لە ڕووی ئەوەی کە کۆمەڵێک بابەتی جوان ئەبینی هەم لە ڕووی ئەوەی کە ئەبینی پەیوەندیە کۆمەڵایەتەکان لەوێ زۆر زۆر پتەوە بێتەوە ڕاستە. بەڕاستی ئەوە جێگەی دەستخۆشیە هەموو کاتێ. ئێمەش وەکو کورسات تەندروستی بڕگەمان هەیە لەوێ بەڕاستی و بەدڵنیایەوە. بڕگەکانمان دەربارەی تەندروستیە چۆن بتوانین پارێزگاری لە پێستمان بکەین لە دەمودانمان لە ئەو خۆراکانی کە ئەیخۆین بۆ ئەوەی بەڵێ. دووربین لە هەموو کێشەیەک لە دوای ڤیستیڤاڵەکەوە بەڕاستی من ئەو ڕۆژەی ڕۆشتم یانی دڵم نەئەها بەجێی بێڵم ئەلەند زۆر زۆر ڕاست خۆش بوو ڕاست ڤیستیڤاڵەکە بە بەدڵنیاییەوە. دڵنیایی ئەوانەی هەموو ئیشێکیش کە لەلایەن دەزگای میدیایی کورساتەوە بڕوا ئیشێکی جوان دەرئەچێت. بەدڵنیایەوە هەم جوان دەرەچێ و هەم بەڕاستی کورسات ئیشی خۆی بووە هەموو کاتێک ڕاستە. لە هەوڵی ئەوەیا بووە کە پارێزگاری لە کلتور و لەو ناسنامە و لەو سیمایە بکا کە لە ناو وڵاتی خۆمان و شاری سلێمانیش بە تایبەتی کە هەیە جا ئەمڕۆ ڕۆژهات بە گشتی باسی نەشتەرگەری جوانکاری لوتەکەین ئەمڕۆ هەواڵێکی تریشمان هەیە کە ئەویش یەکێکە لە دەگمەنترین نەشتەرگەریەکان کە لەلایەن پسپۆڕێکی شاری سلێمانیەوە ئەنجامدرا کە یەکێکە لەو نەشتەرگەریانەی کە بەڕاستی بەڕاستی جێگەی شانازیە پێشکەوتنێکی زۆر زۆر گەورەیە لە تەندروستی سلێمانی بەڵام پێشووی کە بچینە ناو ناوەڕۆک و ناو بابەتەکانی ئەم ڕۆمانەوە با بزانین هاوکارمان ڕاسان چی بۆ ئامادە کردوین و لە فێستیڤاڵی مەولاناوە چ بڕگێکی بۆ ئامادە کردوین با بچینە لای بڕگەکە و دواتر لەگەڵتانە بەردەوامە سڵاوتان لێبێ خۆشەویستانم هیوادارم هەموو لایەکتان زۆر زۆر دڵخۆش و تەندروست باش بن ئەمڕۆ لە پێنجەم ڕۆژی ڤیستیڤاڵی مەولانەوە هاتوینەتەوە خزمەتتان جا ئەم ڤیستیڤاڵە بە پاڵپشتی دەزگای میدیایی کورساتە و زۆر زۆر شتی تایبەت لە خۆیەگرێ وەرن وەرن با من تۆزێ باسی هەنێ خاڵتان بۆ بکەم کە لەم ڤیستیڤاڵەیا ڕەچاو کراوە کۆمەڵێ خاڵی زۆر زۆر گرنگ و کۆمەڵێ لایەنی گرنگ بۆ نمونە وەکو لایەنی تەندروستی، لایەنی وەرزش، لایەنی ئابووری و لایەنی کلتوری. با لە لایەنی کلتورەکەوە دەست پێ بکەم. هەر لە ئەم سەرەوە تا ئەو سەر سێر بکەی یەک دنیا کۆشکی تیایە کە کۆمەڵێ خواردنی کوردەواری خۆمانی تیایە و لەوەش جوانتر خانمەکانی بە جل و بەرگی کوردی ڕەسەنەوە هاتوونەتە ئێرە و خواردنێکی کوردەواریمان پێشەشەکەن کە تام و لەزەتی کۆنی ئەیا و تام و لەزەتی ماڵی نەنکمانی ئەیا. جا لە لایەنی ئابوورەکەوە ئەوەش گرنگە کە لێرە ئەم ڤیستیڤاڵی مەولانەیە ئەوەی ڕەچاو کردووە کە هیچ نرخێکی زیادەی نەخستۆتە سەر خواردنەکان و خواردنەکان هەر چۆن لە بازاڕ و لە چێشتخانەکانا هەیە بە هەمان نرخ و بە هەمان سعر دانراوەتەوە و هیچ بڕێکی زیادەی نەخراوەتە سەر و لە هەمان کاتیشا لایەنی وەرزش زۆر زۆر گرنگە چونکە ئەم باخچەیەی لێرەیە باخچەیەکی گەورەیە باشە بە لاکێشەیەکی گەورە لەم سەر تا ئەو سەر ڕێڕەوێکی درێژی هەیە کە تۆ ئەتوانی بە لایەنی کەمەوە دوو جار بێرەیا پیاسە ئەکەی بۆ ئەوەی تەواوی کۆشکەکان ببینی ئەگەر نەیکەی بە سێ جار خۆ ئەمە بۆ خۆی وەکو وەرزشێک وایە هەریەکە لە ئێمە پێویستی بەوەیە لە هەفتەیەکا بە لایەنی کەمەوە 150 دەقە وەرزشی خۆی بکا جا ئەمەش ڕێگەیەکە و جێگرەوەیەکە بۆ وەرزشی ڕۆژەکەت لە هەمان کاتیشا لایەنی تەندروستی لەم کاتەیا تەواوی وەزارەتی تەندروستی لێرەن بۆ ئەوەی کە یەکە بە یەکەی کۆشکەکان چاودێری بکەن بۆ ئەوەی لەسەر ڕێنمایەکانی وەزارەتی تەندروستیا بڕۆن و خواردنێکی گونجاو پێشکەشی هاوڵاتیان بکەن کە هیچ کێشەیەکی نەبێ لە لایەنی تەندروستیەوە. جا وەرن با من ئەمڕۆ لایەنە کلتورەکە و لایەنە تەندروستیەکەتان بەیەکەوە بۆ بپێچمەوە و بڕۆین بۆ لای خاتوونێک کە لێرەیە بە کۆمەڵێ خواردنی کوردەواری و خۆشی بە جلوبەرگێکی کوردەواری لێرەیە بەدڵنیاوە خواردنەکانی زۆر زۆر سەرنجی ڕاکێشام خاتوون گیان سڵاو لێ بێت. سڵاو لێ بێ گیانەکەم بەخێر بێی سەرچاو. سپاس تەندروستیتان چۆنە؟ قوربانەبم سپاست دەکەم باشین وەڵا سپاست دەکەم گیانەکەم. ماشەڵاو لێ بێ جلوبەرگەکەو زۆر جوانە هەر لە دوورەوە سەرنجی ڕاکێشام و و ئەمڕۆش باسی کلتور و لایەنی تەندروستیەکەم باسێکمان بۆ بکەی ئەم خواردنانە لە کام کلتورانەوە هێناوتە و چی لێرەیا هەیە و باسێکمان لە کلتوری کۆنیش بۆ بکەی لەگەڵیا. پێشەکی بەخێراتنتان ئەکەم هی کەناڵە جوانەکەتان ئێمە ئەم خواردنەی کە دامان ناوە بەڕاستی ئەمانەوێت خواردنی باو باپیرانمان کە چیان خواردووە چ شتێکیان بەکارهێناوە بێنینەوە ناوە ئیسەیش بمانەوێ و نەمانەوێ خواردنی کوردەواری یانی پێشە پێش فەست فوودە پێش شتەکانی ترە پێش هەموو خواردنێکە لە هەموو شوێنێکەوە. خوا ئەو خواردنەی کوردەواری کە ئێمە دامان ناوە بڵێ خەواسەکەی خاسیەتەکەی بڵێ باشەکانی زۆر زۆرن لە یاپراخی گەڵامەوە لە سڵقەوە لەو سەوزەوە کە بڵێ بەکاریەهێنیت لەوانەوە کە زۆر زۆر گرنگە ئێمە لە خواردنەکەمانە بڵێ خواردنی بۆرەکمان هێناوە کە خواردنێکی تورکیە قورسخشلی سەوزەمان هێناوە کە قورمە سەبزی پێ ئەڵێن خواردنی ڕۆژهەڵاتە ئەمانیشمان بەکار هێناوە کە هیچ جیاوازیەک لە بینی خواردنی کوردەواری و خواردنی شتێکی ترا نەبێت کە هەمووی تێکەڵ بین هەمومان بەیەکەوە هەتا لۆگۆی دوکانەکەمان کە دامان ناوە بە هی ئێرانی نووسیومانە بە هی ڕۆژهەڵات نووسیومانە خەتی شکستەی پێ ئەڵێن دوای ئەوە ئەو خواردنانیش کە دامان ناوە بە زۆر زۆر بە پاک و تەمیزی و بە کوالیتێکی بەرز و بە زۆر ڕێکوپێکی ئامادەمان کردووە. یەخوا لەشتان ساغ بێ کە من سێرێکی خواردنەکان ئەکەم ئاوا ڕێک تام و لەزەتی ئەها کۆن و خواردنەکانی نەنکمان بیرەکەوێتەوە بە دڵنیامە یادگاریەکی خۆشە بۆ ئێمە و هەر لە لایەنی دەروونیشەوە چ سوودێکی هەیە تۆزێ باسی لایەنی دەروونیمان بۆ بکەی لەگەڵ خواردنەکان و کلتورەکەمانا. لایەنی دەروونی ئەوە تەئکید بە تەئکید ئەوەی کە بێتە ئەم فستیڤاڵە و نیو سەعاتیش لەم فستیڤاڵەیا بێت بەڕاستی حەوانەوەیەکی مێشکە بەڕاستی حەوانەوەیەکی ئەوەیە کە دوور بێ لە خەم و خەفەتەوە لە زۆر بابەتا یانی بەڕاستی گرنگیەکی زۆر زۆر مهمی هەیە زۆر زۆر من خۆم کە خواردنەکە دروست دەکەم یە لێرە ئەوەسم یانی زۆر مرتاحم ئەوەی کە مانووبوون بێ بەلامەوە نییە بەیانی هەڵەسم هەتا و کاتێک کە یەم خەریکی ئیشم زۆر ئاساییە بەلامەوە. یەخوا لەشت ساغ بێ و یەخوا هەموو کات هەر تەندروست باش بی و دەروون دروست باش بی ئێمە زۆر زۆر خۆشحاڵ بووین و یەخوا لەشت ساغ بێ. خوا خۆش بی ئازیزەکەم. قوربانم بەس ساقەوم دەست خۆش بێ قوربانە بم دەست خۆش بێ جا بە دڵنیایەوە ئەم خواردنانەی کە لێرەیە ڕێک ڕاستەوخۆ ئەوباتەوە بۆ کۆن و ئەمانباتەوە بۆ تام و چێژەکانی دەساوی ماڵی نەنکمان کە لەوێ چیمان ئەخوارد بە دڵنیایەوە ئەمە یادگارییەکی زۆر زۆر خۆشە کە لایەنێکی گرنگی تەندروستیمان ئەگرێتە ڕوو کە ئەویش دەرووندروستیمانە بە دڵنیایەوە دەرووندروستی زۆر زۆر کاریگەری هەیە لەم فیستیڤاڵانەیە چونکە هەر کۆڕ و کۆمەڵێک لێرەیە گرنگیەکی باشی هەیە بۆ لایەنی دەروونیمان و دەروونمان دروست ئەکا و بەدڵنیاوە دەروونمان دروست بێت لایەنێکی باشی تەواوی نەخۆشەکانی جەستەشمان کۆنترۆڵ کردووە جا وەرن با بەیەکەوە بچین بۆ لای دایە حاجەیەکی تر لێرەوە ئەیبینم ماشەڵای لێبێ ئەویش زۆر زۆر جوانە و بچین تۆزێ بیدوێنین و باسی کلتوری کۆنمان بۆ بکا بزانین لە کۆنا چی بووە دایە گیان سڵاو لێبێ چۆنە دایە گیان باشم ئەی تۆ چۆنی باش ساقەوم هەموو شتێ باشە شکر وەڵا شکر باشە دەستان خۆش بێ ئەمەتان ڕێکخست بە قوربانم دایە گیان بە ئێمە شەروەها دایە گیان باسێکی ڤیستیڤاڵەکەمان بۆ بکەیت و باسێکمان بۆ بکەی لە کۆنا چیتان کردووە بۆ ئەوەی کە بەیەکەوە کۆ ببنەوە؟ حەیوانمان سەرەبڕی، مانگامان سەرەبڕی، مەڕمان سەرەبڕی، ئیتر ئەمان برژانمان کرد بە خێر، ئیتر ئاوا چێشتمان بە دار لێ نا، ئیتر میوان زۆر بوو ئەوسا لە باخ بووین. ئەو کاتە کۆمەڵێ میوانی زۆر زۆر کۆ ئەبوونەوە و چێژێکی تایبەتی خۆی هەبوو وەکو ئێرە. گەورە گەورە لێمان ئەنا ئێستا وا نییە. ڕاست دەکەی. دەستت خۆش بێ. سەرت خۆش بێ دایک گیان. ئێستاش بەدڵنیایەوە ئەم ڤیستیڤاڵانەی کە لێرەیا هەیە کۆڕ و کۆمەڵێکی تایبەتی خۆی. ئارە وەڵا تایبەتی خۆی هەیە هەمووی خۆشە. ئەو کاتە کە بۆ نموونە لەگەڵ عایلە و لەگەڵ خێزانی خۆتان و برا و خوشەکانتا بەیەکەوە کۆ ئەبوونەوە چیژێکی تایبەتی خۆی هەبوو بەدڵنیایەوە مورتاحییەکی تایبەتی خۆی ئەیا لە ڕووی دەروون دروستییەوە تەندروستی ئەکردی لایەنی دەرەوە. بۆ خۆی لە لایەکەوە ڕۆی گۆشتێ برژان ئەمنە خۆش بوو. تەبعەن هەستێکی تایبەتی هەبوو بۆ ماوەیەکی زۆر لە خەم و خەفەتی دنیایا ئەیکردیتە دەرەوە. ئارە وەڵا ئەیکردی هەر خەفەتمان نازانی ئێستا خەفەت زۆرە دەستان خۆش بێ. یەخوا لە هەموو خەم و خەفەتێ دوور بی دایە گیان هەر لە. ئێوەی بن خوایە هەر لە خۆشیا بن. دایە گیان لە کۆنا بۆ نموونە چ خواردنێک هەبوو کە زۆر زۆر لێتانە نا و ئێستاش هەر بیرتان ماوە ئەتانەوێ لێی نێنەوە؟ هەرین هەبوو گەنمەکان پێوت و نۆکیان پێوت و ئیتر منیش نازانم هەر ئەوەنەم لە بیریە. ئەرەوەڵا ئیتر ئاوا زۆر خۆش بوو ئەو شتانە ئێستا نەماوە نازانم کەم هەیە. ڕاستە فەرمووی یەخوا تەمەن درێژ بی و هەموو کاتێ هەر تەندروست باش بی ئیشەڵا. ئەوەی بی خوایە. قوربانم دایکە بەس ساقە و عەزێتمان نای قوربانە بم بە دڵنیایەوە ئەمە وتەی خاتوونێ بوو کە لێرەیە باس لەوە ئەکا لە کۆنا کە ئەو خواردنانەی هەبووە گەنمە کوتاو و بابەتەکانیان کە لێرە بە دڵنیایەوە لە تەواوی ڤیستیڤاڵەکە و لە کۆشکەکانی کە خواردنی کوردەواری دروستەکەن بە دڵنیایەوە مەوجودە جا هەر یەکە لە کۆشکەکان بە بڕێکی باش لە خواردنەکانی لێیە کە هەر یەکەیان هەر لە fast food ەکانەوە بێ هەر لە خواردنە کوردەوارەکان بێ چێژێکی تایبەت بە خۆی ئەبەخشێ کە بە دڵنیایەوە ئەوە دەرەخا کە گرنگی ئەم ڤیستیڤاڵانە بۆ لایەنی دەروون دروستیمان دەرەخا جا لێرەیە. ئەوەش یەکێک لە هاوڕەکانی خۆمە دەروون گیان چۆنیت تەندروستی چۆنە؟ ئەحواڵە سپاس مەمنون وەڵا باشم تۆ چۆنی؟ ماشەڵڵا و لێ بێ بەم جلە کوردەواری جوان. قوربان ماشەڵا لە خۆشە زۆر زۆر جوانە جلەکانت. وەزع چۆنە؟ وەڵا باشم تۆ چۆنی لەگەڵ ئیش و کارا؟ وەڵا لە خوا بەزیا بێ. باسێکی ڤیستیڤاڵەکەم بۆ بکە باس لە لایەنی دەروون دروستی ئەکەین تایبەت بە ڤیستیڤاڵەکە ئەم کۆڕ و کۆبوونەوەی کە لێرەیا هەیە چێژێکی تایبەتی هەیە بۆ من کە وا هەستەکەم لەگەڵ خێزانەکەی خۆما کۆبوومەتەوە و بۆ ماوەیەکی کەم کەم لە خەم و خەفەتی دنیایان ڕابکەم بەڕای تۆ چۆنە؟ بێگومان وەکو خۆت ئەزانی ڕاسان گیان کوردسات ماڵی هەمووانە ماڵی هەموومان بەردەوام لەم جۆرە چالاکیانە شتی زۆر زۆر جوان ڕێکەخەین پێشەکی بەخێراتنی تۆش و کاکە نامۆکە ماشەڵا زۆر جوان خۆتان گۆڕی و خۆتان ئامادە کردووە بەڕاستی زۆر زۆر جوانە زۆر زۆر ناوازەیە لەبەرەوەی هەستەکەم ئەوم بیر ئەکەوێتەوە بە گەورەی لە کۆنا کە چۆن لە ماڵی ننکمە دانیشتین کۆ ئەبووینەوە لە بۆنەکانە هەمومان جۆرە خواردنێکمان ئەهێنا و خێزانی ئەمان خوارد چێژێکی تایبەتی هەبوو وەکو خۆشە ئەزانیت لەلایەنی دەرونیشەوە تەسیرێکی زۆر زۆر باشی ئەبێت و ئەم جۆرە فیستیڤاڵانە پێم وایە پێویستە زوو زوو بکرێت لەبەر کۆمەڵگا. ئەرەوەڵا گرنگیەکی زۆر خۆی چونکە هەموو ژیانمان دەروون باوەڕکە لە ژیانمانا هەموومان تووشی سترێس و ڕاڕایی و قەلەقیە بین بە هۆکاری ئیتر ئیش و کار بێ هەر شتێ بێ خوێندن بێ هەر شتێ بێ لە ژیانمانا جا هاتنی بۆ یەکێک لەم ڤیستیڤاڵانە و ئەم کۆڕ و کۆمەڵیە تۆزێک لە خەم و خەفەتەکەمان ئەکاتە دەرەوە. ئەکید ئێمە خۆت ئەزانی بۆ ئیش لێرەین کار و چالاکیەکانمان لێرە کە لەگەڵ دەزگای میدیایی کوردستان ماڵی هەمووانە بەڕێوەی ئەبین زۆر زۆر بە جوانی هاتووە ئێستا ڕاستەکەی هاتم سەرکەم زام چی لێ ئەونەی خواردن لێ نازانی چی تاقی بکەیتەوە چی بخۆیت بەڕاستی لێرەش خواردنەکان هەمویان تەندروستن هەمویان باشن و خەڵکەکەش جەوەکەی زۆر بەدڵە ئەو تا خۆتانزان گۆرانی و چالاکیمان هەیە بەردەوام ویشەڵا هەر بەردەوامە بین بە کاری باش و کاری ناوازەتر. ئیشەڵا دەروون گیان من چاوت لەم ڕوون بۆ و لەشە ساغ بێ. بەخێرهاتن قوربانم ڕاستە. بەدڵنیایەوە هەر وەکو دەروونیش ئاماژەی پێیا لێرەیە ئەم ڤیستیڤاڵانەی کە هەیە ڕێک ئەمباتەوە بۆ ئەو کاتانەی کە لە حەوشەی ماڵی نەنکما دائەنیشتین و کۆ ئەبووینەوە و هەریەکەمان لە لای خۆیەوە مەنجەڵێ خواردنی ئێوارەی خۆی ئەهێنا و لە حەوشەکەیا دائەنیشتین تێر و پڕمان بەیەکەوە ئەخوارد و کۆمەڵێ دەمەتەقێ و قسەی تایبەتمان ئەکرد بەیەکەوە. جا ئەمە ئەمباتەوە بۆ ئەو کاتە و بە دڵنیاییەوە گرنگییەکی خۆی هەیە لە لایەنی دەرووندروستییەوە. هیوادارم هەموو لایەکتان هەم تەندروست باش بن هەم دەرووندروست باش بن. بێن سەردانی ئەم ڤیستیڤاڵە بکەن و چێژێکی تایبەتی خۆی ببینن لەم کۆڕ و کۆمەڵی و لەم کۆبوونەوەی و لە خەم و خەفەتی ژیان بەدوور بن. منیش دەگەڕێمەوە بۆ ستۆدیۆ بۆ لاتان و تا بڕگەیەک و بابەتێکی تر هەر لەشتان ساغ بێ. دەستی ڕاستان خۆشبێ بەڕاستی بڕگەیەکی زۆر جوانی کردبوو هەر لە جلەکانیەوە هەر لە بابەتەکەیەوە هەر لە جوانی خەڵکەوە زۆر زۆر جلەکەی جوان بوو جلەکەی هاوکارمان دەرونیش زۆر جوان بوو زۆر زۆر جوان بوو خۆشە ئاوا کوردەواریانە بەڕاستی ینی سیمای کوردەواری لەگەڵ خۆتابەری زۆر تایبەتیانە ڕاستە ئەروەڵا جا با وردە وردە بچین لای بڕگە و بابەتی تایبەت بە ڕۆژەکەمان ڕۆژهات وەکە ڕۆژێکە کۆمەڵێک هەواڵمان بۆ ئامادە کردوون دواتریش میوانی پسپۆڕی تایبەتی بوارەکەمان ئامادەیە سەرەتا چینە لای هەواڵەکان هەواڵ یەکەمان باز لە پەکەوتنی هەمیشەیەکات بابزانین پەیوەندی چییە بە نەشتەرگەری لوتەوە باشین لای ناوەڕۆکی هەواڵەکە بزانین چیمان پێڵە ئەم توێژینەوە کە بۆ ماوەی دوانزە ساڵ لەسەر 20 هەزار کەس ئەنجام دراوە، دەریخستووە ئەو کەسانەی بەهۆی سووتان یان ڕووداوی سەختەوە تووشی شێواوی بوون، دوای ئەنجامدانی نەشتەرگەری چاکسازی، توانای جوڵە و کارکردنیان بە ڕێژەی 85% زیاد دەکات. بەپێی ئەنجامەکانی ئەم توێژینەوەیە، زۆربەی خەڵک وا دەزانن نەشتەرگەری ڕوخسار و جەستە تەنها بۆ جوانییە، بەڵام لە بنەڕەتدا بەشێکی گەورەی ئەم زانستە تایبەتە بە چاندنەوەی شانەکان، چاککردنی دەمارە بڕاوەکان و گەڕانەوەی هاوسەنگی بۆ ئەو ئەندامانەی زیانیان پێگەیشتووە، بۆ نموونە ئەو نەخۆشانەی تووشی سووتانی قووڵ بوون لە دەستەکانیاندا بەبێ نەشتەرگەری چاکسازی و گواستنەوەی پێست بۆ هەمیشە توانای گرتنی شتەکانیان لەدەست دەدەن. توێژینەوەکە دەریخستووە ئەم جۆرە نەشتەرگەریانە دەبنە هۆی کەمکردنەوەی ئازاری درێژخایەن بە ڕێژەی 60%، چونکە فشار لەسەر دەمارەکان لادەبەن و سوڕی خوێن لە ناوچە زیانلێکەوتووەکەدا ئاسایی دەکەنەوە. دکتۆر جەیمس ڕیچارد، پسپۆری نەشتەرگەری ڕێککاری لە باڵتیمۆر ئەڵێت، ئێمە تەنها پێست ناچێنینەوە، بەڵکو شکۆ و سەربەخۆیی بۆ مرۆڤ دەگێڕینەوانێ. کاتێک نەخۆشێک ئەتوانێت دوای ڕووداوێکی سەخت دووبارە بە پەنجەکانی بنووسێت یان بەبێ ئازار هەنگاو بنێت، ئەمە گەورەترین دەستکەوتی پزیشکییە. دکتۆر ڕیچارد ئاماژە بەوەش دەکا کە تەکنۆلۆژیای نوێی چاپکردنی سێ ڕەهەندی بۆ شانەکان شۆڕشێکی گەورەی لەم بوارەدا دروست کردووە و ڕێژەی سەرکەوتنی نەشتەرگەرییەکانی گەیاندۆتە ئاستێکی پێوانەیی کە پێشتر مەحاڵ بووە. ئامارەکان دەریدەخەن کە ئەو منداڵانەی بە گرفتێکی زگماکی وەک لێوی کەروێشکییەوە لەدایک دەبن، ئەگەر لە تەمەنێکی زوودا نەشتەرگەرییان بۆ بکرێت، نەک تەنها شێوەیان ئاسایی دەبێتەوە، بەڵکو کێشەی قسەکردن و خواردنیشیان بە ڕێژەی 95% چارەسەر دەبێت. پزیشکان جەخت دەکەنەوە کە پێویستە کۆمەڵگە لەو تێڕوانینە تەسکە دەربچێت کە نەشتەرگەری پلاستیک تەنها بۆ گۆڕینی شێوەیە، بەڵکو دەبێت وەک پێویستییەکی تەندروستی و مرۆیی سەیری بکرێت کە کوالێتی ژیانی مرۆڤەکان دەگۆڕێت. ئینجا بەپێی ئەم توێژینەوانە بێ ئەلەن کە باسی لەکە ئەم نەشتەرگەرە جوانکاریانە کە ئەنجامەدرێت ئەگەری هەیە کە لایەنی ژیانی کەسەکە بەرەو باشتر بڕوا ئەگەریش هەیە بەرەو خراپتر بڕوا بە تایبەتی ئەمە لە نەشتەرگەری بچووکەکان زۆرە بین لە زۆر جار نەشتەرگەری هەیە پێویست بەکردنی ناکە بەڵام کەسەکە هەر پێداگرە ئەڵێ من ئەمێ ئەم جۆرە نەشتەرگەری ئەنجام بدەم بۆیە زۆر گرنگە کە ڕێنمایی لە پزیشکەکە وەربگیرێت بەپێی پێویستی، بەپێی ئەوەی کە ئایا تۆ چی نەشتەرگەرییەک گرنگە بیکەیت، یانی ڕاستە جوانی باری دەروونی بەرەو باشی ئەبات، ئەوە ئەتوانم من خۆم هەر وەکوو کچێک باسی ئەو شتە بکەم، لەوانەیە شتێکی زۆر زۆر بەسیت بێ لە دەموچاومانە لە جەستەمانە حەز بکەین بەرەو باشتری بەرین، بەڵام تەندروستیش لە پێش جوانییەکەوەیە. بەدڵنیایەوە ڕۆژهات کۆمەڵێک پێوەر هەیە بۆ هەر نەشتەرگەرییەک کە ئەکرێ، گرنگە کە چارەخوازان هۆشیاریان لەسەرەوە هەبێت کە بەڕاستی پێویستە بەپێی پێوەرەکان و بەپێی ئەو ڕێنمایانی کە پسپۆڕان پێیان ئەڵێن نەشتەرگەریەکە بکەن یاخود جوانکاریەکە بکەن بۆیە گرنگە چەندێک ئێمە گرنگی بۆین کە نەشتەرگەریەکەمان ئەنجامێکی جوانی هەبێ بایی ئەوەندەش گرنگی بۆ بین کە ئایا لە ڕووی تەندروستیەوە هیچ کێشێکمان بۆ دروست ناکات یاخود ئایا دووچاری ماشێکی خراپ نابینەوە لەم نەشتەرگەری؟ بەڵێ کەواتە توانین بڵێین کوالیتی ژیانی خۆمان زۆر گرنگترە لە جوانیەکە بەڕاستی ئەگینا زۆر جوانکاری هەیە هەمومان حەزەکەین ئەنجامی بین جا ئەگە بڕێنە لای هەواڵێکی تر باس لە نەشتەرگەری لوت بە تایبەتی ئەەکەین یەکێکە لەو نەشتەرگەریانەی کە لە وڵاتی خۆمانە بە ڕێژەیەکی زۆر زۆر ئەنجامەدرێ و لەم دواییانەشا نەشتەرگەرییەکی زۆر دەگمەنی لوت ئەنجامدرا، چاندنەوەی لوت بوو کە ئەمە بڕگەیەکی تایبەتمان هەیە لەگەڵمانا بمێننەوانە کە باسی لێ ئەکەین ئەم نەشتەرگەریە چۆن ئەنجامدراوە و ئەنجامەکەشی چی بوو لە داهاتووشا چی کاریگەرییەکی ئەبێ. لەگەڵمان بن با بڕۆینە لای ناوەڕۆکی هەواڵەکە. توێژینەوەیەکی هاوبەشی زانکۆی ستانفۆرد و ناوەندی توێژینەوەی خەو لە ئەڵمانیا هۆشداری دەدات لەوەی کە ناڕێکی لە پەردە و تیغەی لوتدا تەنها کێشەیەکی ڕووکەشی نییە، بەڵکو هۆکارێکی سەرەکییە بۆ نەخۆشیەکانی دڵ و تێکچوونی سیستمی کۆئەندامی دەمار. ئەم توێژینەوەیە کە لەسەر 8000 نەخۆش ئەنجامدراوە، دەریخستووە ئەو کەسانەی نەشتەرگەری ڕاستکردنەوەی لوت یان جوانکاری لوتیان ئەنجامداوە، ڕێژەی ئۆکسجین لە خوێنیاندا بە ڕێژەی 30% زیادی کردووە و کوالیتی خەویان بە شێوەیەکی بەرچاو باشتر بووە. بەپێی ئەنجامەکانی ئەم توێژینەوەیە کاتێک مرۆڤ بەهۆی خواری تیغەی لووتەوە ناتوانێت بە باشی هەناسە بدات، جەستە ناچار دەبێت پەنا بۆ هەناسەدانی دەم ببات، ئەمەش دەبێتە هۆی وشکبوونەوەی قوڕگ و بەرزبوونەوەی پەستانی خوێن لە کاتی خەودا. درێژەکێشانی ئەم دۆخە دەبێتە هۆی ماندوێتی درێژخایەن و ئەگەری تووشبوون بە جەڵتەی دڵ لە تەمەنی سەروو 50 ساڵی بە ڕێژەی 40% زیاد دەکات. نەشتەرگەری جوانکاری و چاکسازی لووت بە کردنەوەی ڕێڕەوەکانی هەوا نەک تەنها سیمای کەسەکە جوانتر دەکات، بەڵکو ڕێگری لە پەککەوتنی سییەکان و دڵ دەگرێت. دکتۆر هێلین مێرکەر، پسپۆری قوڕگ و لوت و گوێ لە بەرلین دەڵێت، زۆر جار نەخۆش بۆ مەبەستی جوانی دێتە لامان، بەڵام دوای پشکنین دەردەکەوێت کە تەنها لە سایە بیستی لوت لوتی بۆ هەناسەدان کار دەکات و دوای نەشتەرگەری نەخۆشەکان دەڵێن کە بۆ یەکەم جار هەست بە تام و بۆنی ڕاستەقینە و خەوێکی ئارام دەکەن. دکتۆر مێرکەر ئاماژە بەوەش دەکات کە تەسکی ڕێرەوی هەوا ئەبێتە هۆی کەمبوونەوەی سەرنج و تێکچوونی باری دەروونی بەهۆی نەگەیشتنی ئۆکسجینی پێویست بۆ مێشک، کە دوای نەشتەرگەری ئەم کێشەیە بە تەواوی نامێنێت. ئامارەکان دەریدەخەن ئەو کەسانەی نەشتەرگەری لوتیان کردووە ڕێژەی پرخەکردنیان لە کاتی خەودا بە ڕێژەی 70% کەمی کردووە. پزیشکان ڕێنمایی دەدەن کە هەر کەسێک هەست بە گیرانی یەک لایەنی لوت یان سەرئێشەی بەیانیان دەکات پێویستە سەردانی پزیشکی پسپۆڕ بکات، چونکە زۆرجار نەشتەرگەریی سادەی جوانکاری و چاکسازی دەتوانێت تەمەنی مرۆڤ درێژتر بکات و لە نەخۆشییە درێژخایەنەکانی دڵ دایببڕێت. هەندێک گرفت هەیە کە ڕەنگە بەڕاستی ئێمە زۆر بە بایەخ وەری نەگرین، بە نموونە کێشەی هەناسەدان. ئێمە زۆر کات زۆر چارەخواز هەیە بەبێ ئەوەی خۆی بزانێت، بەبێ ئەوی هەستی پێ بکات بەدەم هەناسایات، بە تایبەتی لە کاتی خەوا. ئەمەش زۆر جار هۆکارەکەی بۆ ئەگەڕێتەوە کە کێشەیەک لە هەناسەدانیا هەیە یاخود جۆرێک لە بە جۆرێک وای لێ هاتووە کە تەنها بە یەک لای لووت هەناسایە. لەم کاتەیا مێشک ڕاگەیاندنەکان بە جۆرێک ئەنێرێت بۆ قەرەبووکردنەوەی ئەم حاڵەتە کەسەکە بەدەم هەناسە بات و بەتایبەتی لە کاتی خەوە ئەمە بێتە هۆی وشکبوونەوەی قوڕگ و بەرزبوونەوەی پەستانی خوێن کە بەڕاستی ئەمەش ئەگەر چارەسەر نەکرێ ئەکرێ گرفتی لێ بکەوێتەوە ئەکرێ لە داهاتووە کار بۆ کار لەسەر کۆئەندامی سوڕانی کەسەکە دروست بکات. جا ئەلەند زۆر جار بینی خۆمان بێ خۆشمان ئەڵێن کوڕە دەبا نەشتەرگەریەکە بکەین و بۆ جیوبەکەشمان باشە و جوانکاریەکەشە لە هەمان کاتە ئەکرێ ئەم قسەیە بۆ زۆر کەس ڕاست بێ زۆر کەس هەیە وەکو لە توێژینەوەکەیا باسی لێکراوە هەر نەیزانیوە ئەم کێشەی هەبووە ئیتر کێشەی جیوب بەیان تەسکی بۆری هەوا بەیان هەر کێشەیەکی تر بێ هەستی پێ نەکردووە لە دوای نەشتەرگەرێک یاخود لە کاتی پشکنینەکەیا هەستی کردووە کە ئەم کەسە بەرەو باشتر بووە اینجا هاوڕیان لەگەڵمانا بن ئەڕۆینە لای هەواڵێکی تر باس لە بڕوا بەخۆبوون ئەەکەین زۆر کەس ئەڵێ من هەست بە نەقسەکەم فلانە شت لە دەموچاوما باش نییە یاخود لە جەستەما باش نییە ئایا کاریگەری نەشتەرگەری جوانکاری لەسەر بڕوا بەخۆبوون چییە لەگەڵمانا بن ئەڕۆینە لای ناوەڕۆکی هەواڵەکە. توێژینەوەیەکی بەرفراوانی زانکۆی مێنشنی ئەڵمانی پەردەی لەسەر ڕاستییەکی گرنگ لادا، ئەویش ئەوەیە کە نەشتەرگەری جوانکاری کەم کاریگەرییەکان کاریگەری ڕاستەوخۆیان لەسەر کەمکردنەوەی ڕێژەی خەمۆکی و دڵەڕاوکێی کۆمەڵایەتی هەیە. ئەم توێژینەوەیە کە بۆ ماوەی هەشت بۆ دوانزە ساڵ هەزار کەس ئەنجامی داوە، دەریانخستووە ئەو کەسانەی بەهۆی بوونی نیشانەیەکی دیار لە ڕوخساریاندا یان تێکچوونی پێستیانەوە دووچاری گۆشەگیری بوون، دوای نەشتەرگەرییەکی سەرکەوتوو ئاستی دڵخۆشی و بەرهەمهێنانیان لە کاردا بە ڕێژەی 65% زیادی کردووە. بەپێی ئەنجامەکانی ئەم توێژینەوەیە، کاتێک مرۆڤ بەهۆی کێشەیەکی جەستەییەوە کە هەستی پێدەکات، وەک شۆڕبوونەوەی پێڵوی چاو یان شوێنەواری زیپکەی قوڵ، متمانەی بەخۆی نامێنێت، مێشک بڕێکی زیاتر لە هۆرمۆنی کۆرتیزۆڵ کە هۆرمۆنی سترێسە دەردەدات. ئەمەش کاریگەریی نەرێنی لەسەر کۆئەندامی بەرگریی جەستە دەبێت. نەشتەرگەری جوانکاری لەم حاڵەتانەدا نەک وەک لووتبەرزی، بەڵکو وەک چارەسەرێکی دەروونی کاردەکات. توێژینەوەکە دەریخستووە، لە نەوەی ئەو کەسانەی نەشتەرگەریان کردووە هەستیان بە گۆڕانکاری ئەرێنی کردووە لە پەیوەندییە کۆمەڵایەتییەکاندا و کەمتر تووشی دڵەڕاوکێ بوون لە کاتی قسەکردن لەبەردەم خەڵکدا. جا هەر لە توێژینەوەکەدا دکتۆر ستیفان هۆفمان کە پسپۆری جوانکارییە دەڵێت، ئێمە ناتوانین نکۆڵی لەوە بکەین کە ڕوخساری کاریگەری لەسەر هەستی ناوەوەی مرۆڤ هەیە. کاتێک کەسێک لە ئاوێنەدا سەیری خۆی دەکات و هەست بە ئارامی دەکات، ئاستی هۆرمۆنی دۆپامین و سیرۆتۆنین لە مشکیدا بەرز دەبێتەوە. دکتۆر هۆفمان جەخت دەکاتەوە کە مەبەست لەم نەشتەرگەریانە گۆڕینی مرۆڤ نییە بۆ کەسێکی تر، بەڵکو لادانی ئەو بەربەستانەیە کە ناهێڵن کەسەکە جوانییە ڕاستەقینەکەی خۆی ببینێت و تێکەڵی کۆمەڵگا ببێتەوە. ئامارەکان دەریدەخەن کە ئەو گەنجانەی بەهۆی سووتانی پێست یان نیشانەی زگماکییەوە نەشتەرگەرییان بۆ کراوە، لە تەمەنی پێگەیشتندا کەمتر پەنا بۆ گۆشەگیری و بەکارهێنانی دەرمانی دژەخەمۆکی دەبەن. پزیشکان ئاماژە بەوە دەدەن، پێش ئەنجامدانی هەر نەشتەرگەرییەک پێویستە نەخۆش گفتوگۆیەکی قووڵ لەگەڵ پزیشکەکەی بکات بۆ ئەوەی بزانێت ئامانجەکان چین، چونکە کاتێک چاوەڕوانییەکان واقیعی دەبن، ئەنجامە دەروونییەکان زۆر سەرنجڕاکێشتر دەبن و دەبنە هۆی گۆڕینی شێوازی ژیانی تاک بۆ باشتر. جا بەڕاستی ئەتوانم بڵێم ئێمە مرۆڤ هەمومان جوانین بە هەموو شێوەیەک بە هەر شێوازێک دروست کراوین ئێمە جوانین بۆیە بڕوا بەخۆبوون مەرج نییە پەیوەندی بە جوانی جەستە و دەموچاومانەوە هەبێ ئەلەند لەگەڵمانا بن وچانێکی کورت و دەگەڕێینەوە لاتان. ماوەی چەند ڕۆژێکە وێنەیەکە بینین کە بڵاوبۆتەوە لە سۆشیال میدیایە نەشتەرگەری چاندنەوەی لوت بۆ چارەخوازێک ئەنجام دراوە ئینجا دڵنیام لەلای زۆرێکتان پرسیارە ئایا ئەم نەشتەرگەریە چۆن ئەنجام دراوە و وردەکاری نەشتەرگەریەکە چیە؟ بۆ ئەم مەبەستەش میوانداری زۆر بەڕێز دکتۆر دیار عەبدولواحید پسپۆری نەشتەرگەری جوانکاریمان کردو. دکتۆر گیان سڵاو لێبێ. سڵاو لە بەڕێز. تەندروستی چۆنە؟ زۆر سپاس ئێوە باشن؟ زۆر باشە دکتۆر گیان ئەم نەشتەرگەریە لە ئەتوان بڵێم لە ناوچەکەدا بە گشتی یەکەم کەسی ئەنجامت داوە لە جیهانیشدا دووەم کەسی ئایا ئەم نەشتەرگەریە چۆن بڕیارت دا ئەنجامی بیت؟ سەرەتا سپاستان ئەکەم بۆ ئەم دەرفەتە. لە ڕاستیا زۆر لەو نەخۆشانەی کە تووشی ڕووداوی هاتوچۆیان هەر ڕووداوێکی ترە بن کە لوتیان بەشێکی زۆر یان هەموو لوتیانە دەستیان زۆرە بەڵام ڕێگەکانی چارەکردن و چارەسەرکردن جیاوازە بە جۆرەی ئەو قەبارەی ئەو بەشەی کە لە دەستیاوە ئەم نەخۆشە بەڕێزە دوای کە سەردانی کردین بەهۆی ڤۆڵتێ بەرزی کارەباوە لوتی سووتا بوو لوتی ئەتوانم بڵێم 95% زیاتری لوتی سووتا بوو لەگەڵ کۆڵەکەی لوتی کێشەکە هەر لەوە نەبوو لوتی سووتە بە تەنها بەڵکو کۆڵەکەی لوتی گیرفانەکانی لوتی و هەروەها بەشی دیوی دەرەوەی لوتی هەمووی سووتا بوو هیچ هەڵبژاردەیەکی ترمان نەبوو جگە لەوەی کە بێ لوتەکە لابرین چونکە لوتەکە برین بوو و برینەکەش هەوکردنێکی زۆر زۆری هەبوو لەگەڵیشیا شانەی مردووی زۆر تیا بوو شانەکان سووتا بوون و مردبوون نەئەکرا لە هەمان کاتا ئێمە شانەکان لابەرین و کۆنترۆڵی هەوکردنەکە بکەین و لە هەمان کاتیشا نەشتەرگەری دروستکردنەوەکەی بۆ بکەین و ئەگەر بەو هەنگاوانەش بڕشتنە کاتێکی درێژتر و زۆرتری خایەن بۆیە بڕیارمان نا بە هەمان بە هەمان نەشتەرگەری لە یەک کاتا بتوانین هەم پاکردنەوەی برینەکەی بۆ بکەین شانە مردوەکان لابەرین و دەستکەین بە یەکەم هەنگاوی دروستکردنەوەی لوتەکە ئەڵبەتە ئەم نەشتەگەریە پەیوەندە پەیوەستیە پەیوەستە بە بنەما سەرەکیەکانی نشتەگەری جوانکاری لوتەوە هەر بەشێک کە لە لوت لە دەست ئەگیرێ بنەمای خۆی هەیە چی بۆکرێ و چۆن دروستەکرێتەوە ئەم نەخۆشەش وەکو هەموو نەخۆشێکی تر بە جۆرەی ئەو بنەما پزیشکیانەی کە هەیە لە زانستی نەشتەرگەری جوانکاریە زۆر باش توانیمان دروستکردنەوەی بۆ بکەین. زۆر باشە دکتۆر بەڕاستی جێگەی شانازین بەڕاستی هەر پێشکەوتنێک کە ئێمە ئەیبینین لە ناوخۆی هەرێمی کوردستانا بکرێت جێگەی شانازیە زۆر پێم سپاس. خۆشە کە باس لە شێوازی نەشتەرگەریەکە بکەین بە نمونەیەک لەو پرسیارانەی لای خەڵک زۆر پرسیارە چ شانەیەکی جەستەتان بەکارهێناوە بۆ دروستکردنەوەی لوتەکە و کە دووبارە بتوان بۆ چارەخوازەکەی دابنێنەوە؟ بەڵێ لەم نەخۆشەیە ئێمە شانەکانی ناوچەوانمان بەکارهێنا شانەکانی ناوچەوان بریتین لە ڕووکاری دەرەوە کە بریتە لە پێست دووهەمیان ماسولکە هەرچەندە ماسولکەی تێدا نییە توانین بڵین پەردەی ماسولکەی تێدایە ئەم شانانەمان بەکارێنە بۆ دروستکردنەوەی لوت چەند خەسڵەتێکی باشی هەیە ئەم جۆرە نەشتەرگەری یەکێک لە خەسڵەتە باشەکانی ئەوەیە لە ڕووی ڕەنگ و تا ڕادەیەک پێکهاتەوە لە لوتەوە نزیکە و لە ڕووی ناوچەییشەوە لە لووتەوە نزیکە. هەرچەند ئەتوانین شانەکانی تر بەکار بێنین، بەڵام هەڵبژاردنی ناوچەوان باشترین هەڵبژاردەیە بۆ دروستکردنەوەی نەشتەرگەری لووت. زۆر باشە کەواتە دکتۆر دوای ئەوەی کە لە شوێنی خۆی داتاننایەوە هەمان میکانیزمی هەناسەدانی ئەبێت ئەو کەسە بە نمونە با بڵێین ئەو بەشانەی ئەو فرمانانەی کە لووت خۆی هەیەی لە گلدانەوەی وردی لە هەڵمژراوەکانی ناو هەوا و ئەو بابەتانەوە ئەم لوتە تازەیەشی ئەتوانێ هەمان شت بکا؟ بەڵێ بێگومان ئەم لوتێک ئێمە دروستمان کردوتەوە هەردوو کونە لوت و کۆڵەکەی لوتیشی تێدایە کە ئەو کاتێک کە ئەیگوێزینەوە بۆ شوێنی تایبەتی خۆی ئەو کاتە لە ڕێی ئەو کون و ئەو کۆڵەکەی لوتەوە هەمان پرۆسەی هەناسە هەڵمژین و هەناسەدانەوە ئەتوانێت بدات بە ئاسانی. زۆر زۆر باشە دکتۆر ئێمە وێنەکانمان بینی بەڕاستی ینی لوتەکە زۆر زۆر بە جوانی دروست کراوەتەوانێ زۆر سپاس بۆ تۆ کە ئەم داهێنانە و بۆ کورت کردو بەڕاستی جێ شانازی بۆ ئێمە بەڵام ئایا ئەم لوتە ئێستا یەکسە خراوەتەوە شوێنی لوتە کۆنەکە یان چەندێک کاتی پێویستە بۆ ئەوی بگوازرێتەوە بۆ شوێنەکەی خۆی؟ بەڵێ لە ئێستا لوتەکە جارێ هەر لەسەر ناوچوانی نەخۆشەکەی هێشتا نەمان گواستۆتەوە بۆ شوێنی خۆی بەم زوانە بەتەمای نەشتەرگەری قۆناغی چوارەمی لوتەکە بکەین کەویش گوێزینەوە شوێنی خۆی بۆ چارەسەرکردنی شوێنماوەی لوتەکەش دەبێ بکەین خۆ دەزانی ئەو نەشتەرگەری کە ئێمە لوتەکە بەرزەکەینەوە لە ناوچەوانەوەی خەینەوە شوێنی خۆی شوێنماوەیەک بەجێمێنێ ئەبێ ئێمە لە هەمان کاتە دوو شت بۆ نەخۆشەکە بکەین هەم لوتەکە بگوێزینەوە بۆ شوێنی خۆی و هەروەها چارەسەری شوێنماوەی لوتەکە بکەین. باشە دکتۆر شوێنماوەی لوتەکە ئەمێنێتەوە یاخود ئەتوانین بڵێین بە تەواوەتی لا ئەبرێت؟ لە سیفەتە باشەکانی ئەو شوێنەی کە ئێمە هەڵمان بژاردووە بۆ دروستکردنەوەی نەشتەرگەری لوت ئەوەیە کە جێماوەی نەشتەرگەری کەم پێوەی دیارە. لە ناو چاوانە. بەڵێ ئەکرێت ئێمە جێماوەکەی هەروا بەجێ بهێڵین و خۆی بە برینپێچی چاکی بکەینەوە یاخود دەتوانرێت پێستی لێبیرێ بەڵام بژاردە یەکەم باشترە لەبەرەوەی خۆی لە شوێنی خۆیا گە برینەکە چاک بێتەوە کەمتر دەرەکەوێ و کەمتر چاوەکەوێتە سەری. بەدڵنیایەوە زۆر ڕاستە دکتۆر ئەمەوێت بەگشتی ڕاستە ئەم حاڵەتە دەگمەنە لە زۆر کەسا ڕوونایە بەڵام بەگشتی پێمان بڵێ چ کاتێک پێویست بەم جۆرە نەشتەرگەریانەکە بە نمونە ئەم چارەخوازە بەهۆی کارەباوە وای لێهاتووە حاڵەتی تر چیمانەیە کە کەسەکە پێویستی بەم جۆرە نەشتەرگەریە هەبێ؟ بەڵێ حاڵەتەکان جیاوازن هەرچ هۆکارێک یان هەرچ زەبرێکی دەرەکی یان هەرچ نەخۆشیەک لە لوتە هەبێ کە نەشتەرکارەکە مەجبور بێ کە لوتەکە لایەن بەشێکی لوتەکە لا بەرێت پێویستی بەم جۆرە نەشتەگەریانە هەیە بۆ چەند نمونەیەک بۆ بەڕێزێ بێنمەوە یەکێک لەوانە نەشتەرگەری با بڵین شێرپەنجەی پێست لوت یانەوە تا بەشێکی کەمی لە لوتەکە گرتووە شێرپەنجەکەیان تا بەشێکی زۆری لێگرتووە ئەو کاتە نەشتەرکارەکە یان تا بەشێک لە لوتەکە لابیان هەمووی لابە یەکێ لە هۆکارەکانی تر ڕووداوی هاتوچۆیە ئیتر ئایا بە مۆتۆر سکیل بێ یاوەخو بە ئۆتۆمبیل بێ ئەمانە یەکێکن لە هۆکارەکانی تر هۆکاری بەرکەوتنی فیشەک یاوەخود هۆکاری بەرکەوتنی زەبرە دەرەکیەکان یەکێ لە هۆکارەکانی تر هۆکاری سووتانە زۆر لە نەخۆشەکان ئەوانی کە تووشی سووتاوی ڕوخسارە بن بەهۆی ئەوەی کە سووتاوەکە شانەکانی لووت ئەسووتێنێ و شانەکانی لووت ئەمرێنێ ئەو کەس ئەو کەسە کەسە بەشێکی زۆر یاوەخو هەموو لوتی لە دەستیان ئەو کاتە پێویستەکە ئەو نشتەگەری دروستکردنەوەی لوتی بۆ بکەین. زۆر باشە دکتۆر گەر باس لە لایەنی دەرونی بکەین بەڕاستی لای خۆم جێی پرسیارە یەکەم جار کە بە نەخۆشەکە دوت ئێمە بڕیارمان ناوە بەم جۆرە لوتەکە و بۆ دابنینەوانە چی بوو جوابەکەی ئایا ئاسایی بوو بەلایەوە لوتەکە لە ناوچوانی بچەنرێتەوە و دوایی پاشان بۆی بگوازرێتەوە و کاتێکی زۆری بوێت و بێگومان چەند جارێک کە نەخۆشەکە سەردانی کردینەوە و گفتوگۆیەکی تێر و تەسەلمان کرد لەسەرەوەی کە ئێمە لوتەکەی چۆن بۆ دروستکەینەوە دواوەی هەموو بژاردەکانمان خسە بەردەم نەخۆشەکە دواتر ڕێی ئێمەشی وەرگر بەڕاستی ڕاوبۆچوونی ئێمە ئەوە بوو کە وا باشترە لە ناوچوان دروست کرێتەوە لەبەر ئەو خەسڵتە باشانی کە باسم کرد دواجار دوای چەندین سەردانکردنەوە هاتنەوە و گفتوگۆکردن گەشتینەوە بڕیاری کە لوتەکە لە ناوچوانیا بۆی دروستکەینەوە. ڕاستە چونکە تۆزێ لە ڕووی دەروونیەوە هەستەکەم بڕیارێکی قورسە بتوانی. بێگومان بێگومان زۆر قورسە گەر هەرچ کەسێ لێمە خۆی بخاتە شوێنی ئەو نەخۆشە بڕیارێکی زۆر قورسە و پێویستی بە پاڵپشتیی دەروونی ئێجگار زۆر هەیە چ پشتگیریکردن لەلایەن تاکەکانی خێزانەوە چ لەلایەن ئەو پزیشکی کە چارەسەریەکە. بەدڵنیایەوە کۆمەڵگەش کاریگەری هەیە. بێگومان. بەدڵنیاوە. دکتۆر هەمان پرسیاری ڕۆشا دەکەم و بەڵام ئەم جارەیان بۆ خودی بەڕێزێ. کاتێک کە پزیشکێکی بەڕێز بۆ نمونە بەڕێزتان ئاوا حاڵەتێک یا دۆسیەکی ئاڵۆز دۆسیەکی قورسە بینن بەڵام خۆشبەختانە ئەنجامێکی باش بەدەستێنن بۆ چارەخوازەکە بۆ ئێوە چ هەستێکی هەیە کە نەشتەرگەریی ئاوات کردووە توانیوتە گەنجێکی لەم شێوەیە کە بەدەست حاڵەتێکی قورسەوە ناڵاندوێتی چارەسەری بکەی؟ بەڕاستی هەستێکی خۆشە نەک بۆ من بۆ هەموو پزیشکێک هەموو پزیشکێک کە چارەسەری نەخۆشێکەکە بەبێ ئەوەی هیچ بەرژەوەندیی لەگەڵ نەخۆشەکە بێت بە ئەو پەڕی دڵسۆزیەوە بە ئەو پەڕی توانایەوە کار بۆ نەخۆشەکەکە و سەرکەوتنی هەر نەشتەرگەریەک یاوە خود سەرکەوتنی هەر چارەسەرێک بۆ نەخۆشەکە سەرکەوتنە بۆ پزیشکەکە بەڕاستی ئەو خۆشی کە نەخۆشەکە ئیبینێ لە چاکبوونەوەیە ئەتوانم بڵێم خۆشیەکە دوو هێندەیە بۆ پزیشکەکە وەکو ئەوە وایە چۆن مامۆستایەک خوێندکارێکی خۆی فێرەکات کە خوێندکارەکەی سەرکەوتووە بێ دڵی بە زیاتر لە خوێندکارەکە خۆشترێ بە چونکە بەرهەمەکەی خۆی ئەبینێ چۆنە و توانیوێتی کارێکی مرۆیانەش بکا کەسێکی بەرامبەر لە کێشەیەک یاخود لە گرفتێکی گەورە ڕزگار بکات. باشە دکتۆر ئەم نەشتەرگەریە ئەگەر واز لە لوت بێنین بۆچی ئەندامێکی تری جەستە ئەتوانرێ بکرێت چی ئەندامێکی تری جەستەمان ئاوا ئاساییە لە ناو چاوانیان لە بەشێکی تری جەستەیا دووبارە ڕواندنەوەی بۆ بکرێت؟ بەڵێ یەکێک لەو ئەندامانی تر کە توانرێت لە دوور لە شوێنی خۆی دروست بکرێتەوە گوێچکەیە پەڕی گوێچکە پەڕەکانی گوێچکە کە زیاتر لە پێست و کڕکڕاگە پێکهاتووە ئەتوانین بە بەکارهێنانی کڕکڕاگەی پەراسوو ئەو چوارچێوەی گوێچکە دروست کەینەوە لە شوێنێکی دوورتر لە شوێنی گوێچکە خۆی بە تایبەتی ئەگەر هات و چواردەوری گوێچکە و کاسەی سەر هەمووی سووتا بێت و هیچ شانەیەک نەبێت بۆ ئێمە گوێچکەکەی پێ دروست کەینەوە ئەتوانین گوێچکەکە لەسەر سنگی نەخۆشەکە یاخود لەسەر بەشی خوارەوەی مەچەکی دروست بکەینەوە ئەو کاتە بە نەشتەرگەری مایکرۆسکۆپی ئەو بەشەی کە دروست کراوە توانین بیگوێزینەوە بۆ شوێنی تایبەت بەخۆی هەندێ ڕوانەوە هەیە ئەمەی کە ئێمە باسێکین هەڵبەتە نەشتەرگەری دروستکردنەوەیە جیاوازە لە نەشتەرگەری ڕوانەوە نەشتەرگەری ڕوانەوە ئەوەیە کە بەشێک یاوەخو زیاتر لە بەشێکی جەستە بپەڕێت یاوەخو لێ ببێتەوە لە بەشەکانی تری جەستە و نەشتەرکارەکە بە نەشتەرگەری مایکرۆسکۆپ بۆری خوێنبەر و خوێنهێنەرەکان بدورێتەوە بیگۆڕێتەوە بۆ شوێنی خۆی ئەمە نەشتەرگەری ڕواندنەوەی پێوترێ ڕواندنەوەش هەر وەکو زانیارێکی کورد و توانین بیکەین بە دوو بەشەوە. یان ئەوتا لە شوێنی خۆی توانین بیڕوێنینەوە، بەڵام ئەگەر ئەو هۆکارانە یاخود ئەو فاکتەرانەی کە لە شوێنەکەیا گونجاو نەبوون بۆ ڕواندنەوە ئەتوانین بە شێوەیەکی کاتی لە شوێنێکی تر بیڕوێنینەوە و دواتر کە بارودۆخی شوێنەکە گونجاو بوو توانین دووبارە بیگوزینەوە بۆ شوێنی خۆی. زۆر باشە دکتۆر ئەگەر بکرێ باسێکی مەترسیەکانی ئەم جۆرە نەشتەرگەریەش بکەین ئایا هیچ مەترسیەک هەیە کە ئەگەری هەبێ ڕووبات لەم حاڵەتەیە؟ تەنها مەترسی ئەتوانین ناوی نەنێین مەترسی ناوی بنین با بڵین لایەنە خراپەکانی ئەم نەشتەرگەریە چییە؟ یەکێک لە لایەنە خراپەکانی ئەوەیە کە کاتێکی زۆر بە نەشتەرگەریەوە ئەبیتە سەر و کڕکڕاگە لە پەراسوی نەخۆشەکە وەرەگریت و ماوەیەکی زۆر شەشمان بۆ ساڵ تۆ لەگەڵ ئەم بەشە دروستکراوە ماندووە بیت دواتر لە کاتی گواستنەوەکەی ڕەنگە خوێن بە باشی بۆی نەڕوا یان خوێن بۆی بڕە بەڵام خوێن بە باشی نەگەڕێتەوە ببێتە هۆی مردنی ئەو بەشە یان لە دەستدانی ئەو ئەو بەشەی کە ئێمە دروستمان کردوتەوە بێگومان مەترسی نییە بۆ سەر ژیان بەڵام جۆرێک لە ناومێدی هەم بە پزیشکەکە ئەگەێنێت و ناومێدیش یان بێهیوایی لەلایەن نەخۆشەکەەوە دروستەکە ئەبێ دووبارە ئێمە دەستکەینەوە بە پرۆسی دروستکردنەوەی ئەو بشەی کە لە سەرەتاوە دەستمان پێ ئەمە هەم بۆ گوێچکەش هەم بۆ لوتیش ئەم شتە ئەکرێ وابێ؟ بەڵێ بەڵێ هەموو هەچ ئەندامێک کە بتوێ دروستی بکەیتەوە گرنگترین خاڵ ئەوەیە کە بتانی پارێزگاری لە سوڕی خوێن بکەی بۆ ئەو بەشێک کە دروستی کردوتەوە ئەمە بەسم لە سوڕی خوێنەوەی کە خوێنی بۆ بڕوا بۆی خوێنبەرەکانەوە و خوێنیشی لێ بگەڕێتەوە بۆی خوێن هێنەرەکانەوە ئەگەر ئەو دوو فاکتەری لەگەڵا نەبێ یا ئەو دوو بنەما زانستی لەگەڵا نەبێت هیچ نەشتەرگەریەک لە ڕاستیا سەرکەوتوو نابێت بەبێ ئەو دوو خاڵی کە باسم کرد. زۆر باشە دکتۆر لە دوای ئەم پرۆسەیە کە ئەنجام ئەدرێ نەخۆشەکە پێویستەکە بەردەوام سەردان و پشکنین بکات و یاخود و پشکنیانە پشکنینانە چین کە بۆی ئەکرێ بۆی بزانن کە سوڕی خوێنی ئەو شوێنە تەواوە. بەڵێ بۆ بێگومانە پێ چەند جارێ سەردان بکاتەوە و ئێمە پێشەوە پلانی بۆ دائەنین ئەم پلانە بە جۆری بەشەکانی تری ڕوخسار وێنەی لوتەکە ئەکێشین و پاشان دروستیەکەین بۆ وەڵامی و پرسیاری بەڕێزێک کاڵی ئایا چۆن ئێمە توانین چاودێری سوڕی خوێنی بەشە دروستکراوەکە بکەین چەند ڕێگەیەک هەیە ڕێگەی پراکتیکی هەیە کە ئەتوانی تەنها پەستان بخەیتە سەر ئەو شوێنە عادەت بە شێوەیەکی گشتی و شوێنە ڕەنگی سوورە ڕەنگی پێست کە پەستانی خەیتە سەر ڕەنگەکەی کاڵە بێتەوە کە دەست لابی ڕەنگەکەی سوورە بێتەوە ئەمەش هێمایەکە بۆی کە خوێنی بۆ ئەوڕوە یەکێک لە ڕێگەکانی تر کە زۆر پراکتیکترە لە ئەو ڕێگەی کە باسمان کرد بەکارهێنانی دۆپلەرە ئامێری دۆپلەر ئامێری دۆپلەر ئەتوانرێت بەکاری بێنین کە جۆمان لە دەنگی ئەو هاژوهژەی خوێنە بێ کە ئەچێ بۆ بەشەکە و ئەشگەڕێتەوە بە جۆری ئەوە توانین ئێمە نەخشەسازی سوڕی خوێنی ئەو بەشە دروستکراوەیە بکەین و لە کاتی گواستنەوەی نەشتەرگەری لوتەکەدا ئاگامان لێ بێت کە ئەو خوێنبەر و خوێنهێنەرانە برینار نەبن. زۆر باشە دکتۆر چی بەو کەساناڵی کە حاڵەتێکی لەم شێوەیان لێ بەسەرێت کە بەنمونە پێویست بکات نەشتەرگەریەکی قورسیان بۆ ئەنجام بدرێت کە زۆر جار ئەزانین چارەخوازان بەڕاستی بێ ئومێدە بن لە هەندێک حاڵەتا پەیامی تۆ چییە بۆ ئەوان؟ پەیامی من ئەوەیە هیچ کاتێک مرۆڤ بێ ئومێد نەبێت لە هیوایەک یان لە ئامانجێک کە هەیەتی هەموو شتێک بە شێوەیەکی ڕێژەیی چارەسەری هەیە کەم تا زۆر بۆیە خوا نەخواستە ئەگەر هەر کەسێک تووشی ڕووداوێک بوو بەهۆیەوە بەشێک یاوەکو زیاتر لە بەشێکی جەستەی لەدەستدا هەمیشە هیوایەک هەیە بۆ دروستبوونەوەی ئەو بەشە پەڕیوانە یاخود ئەو بەشانی کە لە دەستی یاوە بۆیە وا باشترە سەردانی پسپۆری نەشتەگەری جوانکاری بکات ئەو کاتە پزیشکەکە هەموو ئەو ڕێنمایی و زانست ڕێنمایی و ئەو هەموو ڕێگانی کە بۆ دروستکردنەوەی بەشە لە دەستۆکە هەیە ئەتوانێت پیشانی نەخۆشەکەی باو و لەگەڵیشیا پلان بەیەکەوە دابنێن بۆ دەستپێکردنی نەشتەگەریەکە. زۆر باشە دکتۆر ئەگەر باس لە نەشتەرگەری جوانکاریش بکەین وەکو کۆتا پرسیار ڕێنمایی و چییە بۆ ئەو کەسانی کە تا ڕادەیەک ئەتوانم بڵێم پەیوەست بوون بە نەشتەرگەری جوانکاریەوانە لە کاتێکا کەسانیشمان هەیە ئاوا بە پێویستی و بە ناچاری پێویستیان بەم نەشتەرگەریەیە. نەشتەرگەری جوانکاری وەکو ڕەئی خۆم ئەگەر ئەو کەسە زۆر پێویستی بۆ نەشتەگەریە نەبوو بە ڕای من نیکا باشترە چونکە دوجار ئەمە نەشتەگەریە کەسە بێهۆشکاری وەرەگرێ ئەو کەسە چارەسەری ئەنتیباتیک وەرەگرێ دژە هەوکردن وەرەگرێ ئازارشکێن وەرەگرێ بۆیە گەر نەشتەرگەریەک زۆر پێویست نەبوو یاوە خۆت ڕێی پزیشکەکەی لەگەڵا نەبوو لەسەر نەبوو و باشتر کەسەکە نەشتەرگەریەکە نەکا و خۆی بە دوور بگرێ لێی. زۆر باشە. دکتۆر ئێمە بەم جۆرە هاتینە کۆتایی پرۆگرامەکەمان بەڕاستی دووبارە و دەبارە دەست خۆش بۆ نەشتەرگەری ئەنجامی یاوە ئەتوانم بڵێم نەک سەرکەوتنێکی تاکە کەسێ بۆ تۆ بەڵکو بۆ هەموو کووردا ئەتوان بەنای هەموو کوردیشەوە سپاس بکەم چونکە بەڕاستی ئێمە خۆمان بینیمان لە دنیاە باس کرا ئەم نەشتەرگەری کە ئەنجامت داوە و هەمیشە سەرکەوتوو بی زۆر سپاس بۆ ئێوەی بەڕێز زۆر سپاس بۆ ئێوەش دکتۆر دیار عەبدولواحد پسپۆری نەشتەرگەری جوانکاریمان لەگەڵا بوو بۆ هیوایی ئەمڕۆش بەرنامەکەمان کۆمەڵێک سوودی تەندروستی پێگەیاندبێتن و هەر شاد و تەندروست بن. دووبارە زۆر زۆر سپاس بۆ دکتۆر کە لەگەڵمانا بووی هەمیشە سەرکەوتوو بی هەموو کاتێ جێگەی شانازی بۆمان سپاس بۆ ئێوەش کە بینەرمان بوون تا بەرنامەیەکی تر خواتان لەگەڵ.